ئێمە لە فراکسیۆنی یەکگرتووی ئیسلامی کوردستان دوای ئەوەی کە بەیاننامەی تایبەتمان دەرکرد بە ڕێگریکردن لەم ڕووداوە نەخوازراوەی کە لێسەندنەوەی یا لابردنی پارێزبەندیە لەسەر پەرلەمانتاران ئەنجام نەدرێ، واتا پارێزبەندی هەڵنەگیرێ لەسەر پەرلەمانتاران، و دوای ئەوەی کە بەیاننامەمان دەرکرد و یاداشتی فەرمیمان واژوو کرد، ئاراستەی سەرۆکایەتی پەرلەمانمان کرد کە ئەمە کارێکی نادروستە، چارەسەری تر هەیە، ڕێکاری پەیڕەوی و یاسایی تر هەیە بۆ ئەو جۆرە ئیشکالیاتانە. پەرلەمانتار ئەبێ ئازاد بێ، ئەبێ دەستواڵا بێ، ئەبێ پارێزراو بێ، بۆ ئەوەی کە لەبەرەی نوێنەری گەلە و بۆ ئەوەی بتوانێت دیفاع لە ستەم لێکراوان و لە مەزڵومیەت و لە هەموو ئەو بەرەنگاربوونەوەی گەندەڵی و ئەو چاکسازیانەی کە پێویستە بیکات. بەڵام بەداخەوە گوێ نەگیرا لێمان و ناچار بووین کە ئەمڕۆ ئێمە بایکۆتی کۆبوونەوەی پەرلەمان بکەین کە تایبەتە بە لابردنی پارێزبەندی لەسەر پەرلەمانتاران. بەداخەوە دیارە سیناریۆکە چۆن ڕەسم کراوە و ئێمە لەبری ئەوە ئەبوایە باسی موچە بکرایە، چارەسەری کێشەی سەرەکی خۆراک و بژێوی خەڵک بکرایە، قەیرانەکان چارەسەریان بۆ دابین بکرایە، کۆبوونەوەی پەرلەمان بۆ ئەم بابەتە هەستیار و گرنگانە بوایە، نەک بۆ ئەوەی کە بەداخەوە ڕووداوێکی تر و کارەساتێکی تر بەسەر ئەو پەرلەمانەیە بێنن کە بەداخەوە لە ساڵانی ڕابردووشا تا ئەمڕۆ شکۆی پەرلەمان بریندار کراوە، پارێزراوی پەرلەمانتاران بریندار کراوە و ڕۆژەکە گەیشتووە بەوەی کە ئەمڕۆ وا پارێزبەندیش بەم شێواز و سیناریۆیە لە پەرلەمانتاران ئەسەنرێتەوە.